ئەندامی فلیستیبریەتی کەرکوک ڕایدەگەێنێت هەندێ لەەن لە ناو پێکاتەکانی تر کۆسپلە بەردەم بەڕێ وچوونی هەڵبژاردنی کەرکوک دروست دەکەن و ئەو کۆسپەش وای کردووە پەرلەمانی عێراق نەگاتی هیچ بڕیارێک سەبارەت بە بەڕێ وچوونی ئەو هەڵبژاردنە. هیچ معقول نییە هەڵبژاردنی هەموو ئەنجومەنی پارێزگاکان پێویستی بە ڕێکەوتنی پێکاتەکانی پارێزگاکان نەبێت، بەڵام کەرکوک وابەستە بێ بە ڕێکەوتن لەگەڵ پێکهاتەکانی کەرکک و ئینجا یاسای هەڵبژاردن ئیقرار بکرێت و مسادقی لەسەر بکرێت. ئەمە خاڵەکی گرنگە مافی دەنگدان مافیەکە بۆ هەموو هاوڵاتیانی عێراقی بە شێوەیەکی گشتی و بە تایبەتی بۆ کەرکوچەکان. ئەمە مەبەستێکی سیاسی لە پشتەوەیە، وەکو هەموو ئەو هەنگاوانی کە لە ڕابردووە ناویانە بەرامبەر بە کەرکوک، بۆیە وازانم ئەمە غەدرێکی گەورەیە لە کەرکوچەکانەکرێ بە هەموو پێکاتەکانی. شارەزایکی بۆری هەڵبژاردنیش لە کەرکوک پێیوایە هەندێ لایەن بەمەبەستەوە کۆستە بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکوک دروست دەکەن و ئامانجیانە هەڵبژاردنە نەکرێت. لەو یاسایە فەقەرەیەک هاتووە ئەڵێ ئەبێ پێکاتەکانی کەرکوک ڕێک بکەون، ئەگەر چی تێبینی زۆرمان هەیە لەسەر مامەڵی کورد لەگەڵ لایەنەکانی تری عەرەب و تورکمان و تا ئێستا وەکو پێویست نەیانتوانیوە هەم ئاشتیان کەنەوە هەم ڕێک بکەون لەگەڵیانە، بەڵام ئێستا بەداخەوە ئەوانیش ئەمایان کردوتە چەکێک بە هیچ شێوەیە ئامادەنی ڕێکەون لەگەڵ کووردا. ئەزانن کاتەکەش لە تەوابوو نایە، ئەزانن کات دەرفەت نەماوە بەڕاستی، چونکە هەندێ لایەنی ئیقلیمی و هەندێ لایەنی ناو پەرلەمانی عراق پشتگیری ئەوانەکەن. بەڕاستی ئەمە جێی داخە دواخستنی ئەم جارەش ئەبێتە 3 جار بۆ 12 ساڵە چێ بەڕاستی ئەوە زوڵمێکی گەورەیە لە کورد. پێویستە کورد وەکو سەرکردایەتی سیاسی لە ئاسی سەرکردایەتی سیاسی مامەڵە لەگەڵ ئەم کەیسیا بکە. بنتخابات کەرکوک على وجه التحديد تحتاج إلى حالة من التوافق. لەماوە ڕابردوودا پەرلەمانی عێراق چەند جارێک بڕگەی تایبەت بە هەڵبژاردنی کەرکووکی دواخستووە و لە ئێستاشدا وا بڕیارەکە هەفتەی داهاتوو جارێکی ترم پرسا لە پەرلەمانی عێراق تاوتوێ بکرێتەوە. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.